بە ئامێرەکەی دەستی لەسەر پارچە تەختەیەکی سادە پەیکەرێکی سەرنجڕاکێش دروست دەکات پەیکەرێک کە بینەرانی سەرسام دەکات ئەمە نەویت مەشایەخیە یەکێکە لە پەیکەرتاشە دەستڕەنگینەکانی شاری سەقس لە ڕۆژهەڵاتی کوردستان 15 ساڵە کاری پەیکەرتاشی دەکات و تاوەکو ئێستا سەدان پەیکەر و میناتۆری لەسەر ڕوخساری مرۆڤ و ئاژەڵ دروست کردووە 15 ساڵە خەریکم کارەکەم لەو مدەتا پێشەنگام زۆر دانا لە سەراسەری ئێرانە لە شمال لە تاران لە ئیسپاهان پێشەنگام دانا وەرکشاپم دانات دوایەوە لە خارج لە ئێرانە فەقەت لە هەرمی کوردستانە پێشەنگام دانا ئەویش دووجار هاتین بۆ سلێمانی یەکجاریش چوون بۆ هەولێر نەوید لە بواری پەیکەرتاشیدا نەیخوێندووە با کالۆریۆسی لاندازیاری بەدەستهێناوە بەڵام حەزی بۆ پەیکەرتاشی و بەهرەی دەستڕەنگینی وای کردووە دەیان پەیکەری سەرنجڕاکێش لەسەر دار و تەختە دروست بکات دوای بینێک من کە مەلەکی مهندسیەکەم گرت دەستم کرد بە کاری مهندسی بەڕاستی ڕۆحم ڕۆژ لەگەڵ ڕۆژ خەریک بوو فەرسوودا بوو لەو کارە کارە نەبوو کە علاقەم پێ بێ حەتا ئەگەر زۆر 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 زۆریش لە نەزەری پۆلیۆ لە نەزەری ماڵیۆ بۆم خاس بووایە وە لە بازم علاقەم نەبوو بۆ کارە ئیتر دانە ئوستادێک بوو بە ناوی ئوستاد دەوڵەتخا خەریک بوو ڕۆژێک چوون بۆ کارگاکەی خەریک بوو کاریە کرد ئەو نەخۆشم هات لە کارکردنەکەی دوو ڕۆژی پێنەشو تەسویم گرت دارگوی از یەکێکە لە دارە بەسوود و سیمبولەکانی نەتەوەی کورد بەهۆی نەرمی لە هەڵکۆڵین زۆربەی پەیکەرەکانی لەسەر ئەم دارە هەڵدەکۆڵێ چونکە دارگوێز بەرگی پێداکشان و شکان دەگرێ بۆ مثال مەسەلەن ئەوا تەقریبەن دارێکی گوێزی ڕەشە ئەوە داری لای خۆمانەوە داری منتەقی سەردەشتە عادەت نییە ڕەنگ بم دەکات کارەکان بە نەزەری من فەقەت یەکدانە ڕۆنی لە بکەبێت کە ئەو ڕۆنەیش باعەسەوێ کارەکە زیاتر خۆی نیشان بێت هیچێکی کە هەرێک نابێت ئەم کارە لەسەر دارێکە دەبست بوو کە قەرار بوو بیسووتێنە تیکە یەکداری یەکتیکە بوو هەرێکیان بۆ بیست وتێنن کەمە هاوردن دارەکە ئەمەم لەسەری ئیجرا کرد و ئەگەر ئیسا لەناو تەواوی ئەو کارانەکە لێرە هەمان پێم بڵێن یەک دانە لە کارەکان ئەتوانی گۆی تەکۆتا ئەو کارە بم لە بەخاتری ئەوەی کە هیچ تەرحێکی نەبووە لە هیچ لایەکە تەرحەکەی لەسەر کاغزە نەبووە و هاوردمە لەسەر ئەوە بەشێک لە تابلۆکانی ڕوخساری جۆرە ئاژەڵێک و هەندێک مرۆڤی بە تەمەن پیشان دەدات بەشێکیشیان خەیاڵین و لە هزری خۆی داهێنان دەکات و دەیکاتە پەیکەر لەسەر پارچە تەختەیەکی بێڕۆح زۆرجاریش خەڵکی وێنەی بۆ دێن و وێنەکەیان لەسەر تەختە بۆ دەکاتە پەیکەر جا ئەوەش کارێکی ڕەئاڵە بە سوورەتی یەک پارچە تەوای دارەکە جزئیاتەکەی حەتا ئەو شاخەی کاوش نەبەدەستیەوە گرتەوە ئەو سیگاری دەستکاوراکە هەمووی ئەوانم کوڕێک بۆ هاوردم دایک و بابێتی کە لەسەر دارەکە بەساوان و عەکسێکە لە ڕووی ئەو وێنەوە من دەرم هاوردە و کارە جا ئەوەیش هەر لەسەر داری گوێز کار بووە و یەک پارچە کارەکە دارەکە تەواوی جزئیاتی لیباسی پیاوەکە و لیباسی ئەو ئافرەتە و تەواوی باقی جزئیاتەکەی هەمووی دەرهاتە لەسەر دارەکە و کارێکی زۆر زۆری زەحمەت بوو کارێک بوو زۆر کاتێکی زۆری برد زۆریشی زەحمەت بوو کارکردنەکەی نەوید دەیوێ نمای برابچووکیشی بکاتە پەیکەرتاش نماش ئەندازیاری تەواو کردو بەڵام ڕۆژانە لە لای نەویدی برای کار دەکات و خەریکی پەیکەرتاشیە شدیدەن ئەم کارێکی بنێم جزبی خۆیەکە
اوتومات جذبی بوم لون لسون بعد لیدن لتمیز کردن کار کند دست بگیر اتی به مرور زمان که من دیم امکش علاقم هایی بم کاره کلا رشته مهندسی نه کنارو با خواهم معروف شاگردی برای خون کرد که کی گورم کرد ایست عرضم کردن حالا چی 5 سال 6 سال لفظی که مسیری مدرنم کاره کمون بر جایی جانی نمیدونم لسرم کاره لشاری ساقس پیشانگه ایکان کرده و که خلکو گشتیاران پیکرکانیان دکرن روا بشک لخلک که داوادکن وینه خویان یا خود کسی که بنامالکان دروست بکنه و